ئێرە پارکی خانەنشینانی هەولێرە. فەرمانبەرە خانەنشینەکانی لێ کۆ دەبنەوە تاکە هەواڵی خۆش بۆ ئەمان هاتنی موچەیە. مامۆستا ئیبراهیمیش یەکێکە لەو خانەنشینانەی 45 ساڵ خزمەتی کردووە و ئێستا تەمەنی نزیکەی 71 ساڵە. لە ڕێگەی ڕادیۆی مۆبایلەکەیەوە دەیەوێت هەواڵی هاتنی موچە ببیستێت. بەنسبەتە خۆم دڵخۆشم، ئەو خەبەرم گوێ لێ بوو، زۆر دڵخۆشم. هەرێەوە لەبەرەوە کتیوە ڕێک کەوتونەوە. وەڵڵاهی من کارم مەسروفاتی خۆم مەسەڵەن دەرمانە، بنزینە، غازە، ئەو شتانە مەسروفاتی خۆمی پێ دەکەم. تەبیعی بۆ خۆ دەزانێت کە پیاوی اختیار بوو نەخۆشی هەیە. ئەوەی پەیوەندی بە بازاڕەوە هەیە پارەیە. پارەش بازاڕ گەرم و گورتر دەکات. بەختیاریش یەکێکە لەو دوکاندارانەی نزیکەی 30 ساڵە کاری فرۆشتنی وشکە دەکات. چاوەڕێی هاتنی موچەیە، چونکە بەهۆی نەناردنی بودجە لەلایەن حکومەتی عێراقەوە بازاڕیان کز بوو. دوکانیمە لەناو جەرگەی شێخەڵای ماشەڵڵا ببەنە دەکات. ئێستا ئەوە چەند ڕۆژە مشتریمان نییە، هیچ بازاڕ نییە. لەبەرەوەی مەعاش نییە، ئەو قەزەی دۆلاریش بەسەداهات، بەس مەعاشەکە بدرێ بازاڕ باشتر دەبی. جگە لە موچەی فەرمانبەران ئەوەی گرنگترین خاڵە ناردنی بودجێ بە تەواوی شایستەدارەکانەوە، چون کەمەوە دەکات پارە بگەڕێتەوە ناو بازاڕ و دەست بکرێتەوە بە پرۆژەکان. پسپۆڕێکی ئابووریش پێی وایە یار حکومەتی عێراق پابەند بێت بە ڕێکەوتنەکە، هەموو کەرتەکان یارێمی کوردستان دەبوژێنەوە. ڕەناردنی بەشە بودجێ هەرێمی کوردستان، چونکە موچە بەشێکە لە بەشە بودجە. چەند ئەو بڕەپارەی موچە گرنگە، سێ بەقەت ئەویش ئەو بڕەپارەی کە بۆ بەرهێنان و بۆ پرۆژەکان و بۆ خەرجەکانی کە ئەو گرنگە کە پێویستە بۆی بازاڕی کار بازار زیاتر ببوژێتەوە. ڕێکەوتنی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ عێراق لەسەر ڕەوانەکردنی شایستەدارەکانی هەرێمی کوردستان جگە لە دامیکردنی موچەی فەرمانبەران لە هەمان کاتیشدا بازار دەبوژێتەوە و هەلی کاری نوێش دەڕەخسێت. ئازر فاروق، کوردستان 24، هەولێر.